ڕیاڵە بجاهل لە ئەساسەوە خەڵکی جۆرە و جۆری لێژیاوە یعنی لە شارەکانی هەم باشووری کوردستانەوە خەڵکی بواتو هەم لە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستانەوە بەڵام بەگشتی و خەڵکانە زۆرینە مسلمان بوون بە مروری زەمان وردەوردە پێکاتێکی ئاینی کەش لە پاڵ مسلمانەکانان نیشتەجێ بوون لێرە کە بریتی بوون لە جووەکان وە گەڕەکی تابێت بە خۆیان هەبوو ئەمانە لە تقوسە ئاینەکانی خۆیانە سربەخۆ بوون ممارەسەی سروتە ئاینەکانی خۆیانیان کردووە بەبێ هیچ فشار و بەبێ هیچ با بڵێن زۆر لێکردنێک و زۆر شتی تابەتی خۆیانیان هەبوو بوونەوە ئاین و با بڵێن جەژنە ئاینەکانی خۆیانیان ئیدارە کردو بەڕێوە بردو و لەگەڵ مسلمانەکانیش عەلاقاتی ئیجتیماعیانە بۆ تەنانە ژن و ژنخوازیانە بۆ پێیکە هەندێک لە کەسایەتەکانی هەڵەبجە ژنیان لە با بڵێن لە جووەکان هێنەوە لەوانە تایربەگی جاف و حامیبەگی جاف کە دوو لە بەگزادە هەرە دیارەکانی ناوعشرەتی جافن جا لە جولەکان هەر لەم سنوورەیە پێکاتێکی کێ ئاینی هەبوو کە بریتی بوون لە کاکەییەکان کاکەییەکان ئەگەرچی هەر بە ڕەگەزیش کوردن بەڵام ئێمە لە تاریخا نەمان بینیێ با بڵێن لە سەرچاو مێژوویەکانە ئەومان بەرچاو نەکەوتوە کە کاکەییەکان هیچ کێشەیەکی کۆمەڵایەتی یا ئاینیان هەبوو بێ لەگەڵ خەڵکە مسلمانەکەیە کە لێرە ژیاون ئەوە سەرباری جووەکان کە لێرە بوون جا لەوانش خەڵکانێکی کەی مەسیحی تاکوتەرا لێرە هەبوون هەر لە خزمەتکارەکانی ماڵی پاشاوە کە دوو لە خزمەتکارەکانیان ئەڵمانی بوون هەر لە کرێکارە ئەرمەنیەکانی ئەحمەد مختار جاف و لەو خەڵکە با بڵێن مسەقەفەی بە هۆکاری جیاواز هاتوونەتە ئێرەجا بە شێوەی مامەسا بوو بێ کاری مامەساەتیان کردبێ یا حەکیم کاری دکتۆریان کرد بێ لێرە بوون و لەگەڵ مسلمانەکە و لەگەڵ خەڵکە عامەکەی کە لەگەڵ پێکاتە ئاینەکانی کە لێرە هەڵیان کردو پێکەوە ژیان و هیچ مەشاکیلێکیان نەبووە ئەوەی هەبوو بێ حاڵەت بووە دیاردە نەبووە کاکەکان نزیگەی 400 خێزانە بین ساڵانێکی زۆرە دوو درێژە ئێمە پێکۆژیانێکی زۆر جوان لە هەڵەبجا هەیە کە مێژووکی دوو درێژی هەیە کە لە ڕێگەی پەیوەندی کۆمەڵایەتی پەیوەندی ئابووری و هەموو ئەو پەیوەندانی کە تا ئێستا هەیە بەردەوامین و سوپاس بۆ خۆ تا ئێستا هیچ کێشەیەک ڕووی نەداوە ئەمەش ئەگرێتەوە بۆ ڕاستی باشی و چاکی برا موسڵمانەکان لەگەڵ ئێمەش لەگەڵ ئەوانە بۆیە ئەم پێکۆژیانە لێرە تابلۆیەکی زۆر جوانی دروست کردووە ئیسلام واتە ئاشتی و پێکەوە ژیان و ئیسلامەیەکەوە ئێمەی فێر کردووە هەڵەبجە شاری زانایان پاشان شاری ئاشتی و ئاشتی خوازان و پێکەوە ژیان ڕنگدانەوەیکی کاریگەری هەبووە لە پێشداوە بۆ ئەمڕۆ کەوا ئێمە هەمیشە پێکەوە بووین بێ ئەوەی کەوا جیاوازی بخەنی ناو چین و توێژەکان و بیر و بۆچوونەکان و ڕاجیاوازەکان و لێرەوە ئێمە ئەم پەیامەمان بە هەموو جیهان گەیاندووە و داوەش لە هەموو کوردستانیانەکەین کەوا چاو لە هەڵەبجە بکەن چونکە هەڵەبجە بە ئیسلامیانە ئەژی چونکە هەست بە ئاشتی خوازی و ئاشتی ئەکات هەتا دڵ و دەروونمان پڕ بێ لە بەختەوەری و ئاسوودەیی و لە هەڵەبجا ئەم ڕنگدانەوەیە کاریگەری لەسەر هەموو کوردستان بوو ومێد بە ئینشاءاللا زیاتریش پەرەی پێبن گەنجەکانمان و چاو لە پێشینانیان بکەن.